فقال البروردغار هوکاری قال مالي هوكاري بس كبركة دبيت السبب ببركة يجي اقلوانا تقوى الله تقوى يخوي البروردغار فقال البروردغار ولو ان اهل القرى امنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والارض اگر بيتوا اهل او قندو شارانا ايمان تقوى ينهبا ايمان تقوى جوه ابو قربراي مسلمان شتی موسڵمان کەتە بەس ئیمان کافی نییم. مەڵکا کە ئیماندارین موسڵمانین چیتر شتێکی ترماوە و تەق.تەخوای خوا ئەوەیە ئەی ئیماندار خۆت بپارێزی لەو شتێک کە خوا پێی ناخش. و بەگوێریی توانە ئەو ووااجباتانە بکە کە خوا پێی خۆشە. ئەوە تەخوا. خۆت بپارێزی لە تووڕەبوونی خوا لە حرام خۆتی لێ بپارێسه.تەخوات هەبێ لەگەڵ ئیمانەکەت، خوای گەورەبەرەکەتی ئەرز و ئاسمان بەسەردا دەڕێژێت کەتەخواد نەبوو لە خوا نەترسایت خۆت نەپارێ لە حرام دڵنییا بە چی بەرەکەتە لە ژیانی تۆدا نامێنێ لە دەوروبەرری تۆدا نامێنێ ژیانت یەک کووت لە و یەک پارچە دەبێتە دردەسەری و نەهامەتی و ناڕەحەتی و ژیانتاڵی بۆ دنیا ووەقیامەت.